لەم شانزەی سێوە بەدواوە قۆناغێکی نوێ دەست پێدەکەین بۆ ئەوەی لە هەموو ڕووێکەوە هەڵەبجە باشتر خزمەت بکەین و خەڵکەکەشی ئەم گۆڕانکاریانە ببینن. لێرەوە داوا دەکەم لە سەنتەری توێژینەوەی هەڵەبجە بۆ دیراساتی کاریگەری پاشماوەکانی چەکی کیمیاوی کە تەنها لێرەدا و بەم چالاکیە نەوەستن، زانستیانەتر و وردتر لە گرفتەکان بکۆڵنەوە و توێژینەوەی پێویست ئەنجامدەن لە هەمان کاتدا بۆ چارەسەری گرفتەکانی پاشماوەکانی چەکی کیمیاوی پێشنیاری زانستی و ورد بخەنە ڕوو، ئێمەش لە سەرۆکایەتی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بە هەموو توانامانەوە هاوکاریان دەبین و لە خزمەتی زانست و خەڵک و خاکی هەڵەبجەیا دەبین. دڵخۆشین بەم بابەتە و هیوادارین ئەم بابەتە زانستیە هەنگاوی عەمەلی هەڵبگرێ و بەدوای ئەم بابەتە زانستیانە ڕێگەچارەی گونجاو بدۆزێتەوە بۆ چارەسەرکردنی بریندارانی کیمیاباران. بۆیە ئێمە لێرەوە داواکارین بۆردێک دروست بکرێ، ئەو بۆردە چاودێری هەموو کەیسەکانی قوربانیانی کیمیاباران بکات، هەر کەسێک دێتە ئەم شارە ئەو بۆردە بتوانێت بیبینێت و پێشوازی بکات و ئەو ئەو پێداویستیانەی کە پێویستە لە ڕێگەی ئەو بۆردەوە تەجهیز بکرێ و هەر وەفدێکیش لە هەڵەبجەوە دەرئەچێتە دەرەوە بتوانێت تەجهیز بکرێت بە زانیاری بۆ ئەوەی ئەو مەبەستەی کە بۆی دەڕوات بتوانین کەمێک موعاناتی خەڵکەکەمان قوربانیەکان کەم بکەینەوە.